دیاره لە ساڵی 2019 دا تشرین یەکان کە کەوتبوونە واتە لە مانگی تشریندا خۆپیشاندانێک لە بەغدا ئەنجام درا خۆپیشاندانێکی بەرفراوان بوو هەر بۆیە ئەو خۆپیشاندانە ناوی تشرین یەکانی وەرگرت دواتر بەهۆی ئەوەی کە ڤایرۆسی کۆرۆنا بڵاو بووە و هەروەها کوژانی قازم سولەیمانی دوو هۆکاری سەرەکی بوون کە ئەو خۆپیشاندانانە ڕابگیرن دیارە لە ئەنجامی ئەو خۆپیشاندانانەیە نزیکەی 800 کوژراو 7000 برینداری لێکەوتەوە لە ئێستاشدا دوای تێپەڕبوونی 3 ساڵ وەکو یادکردنەوەیەکی خۆپیشاندانەکانی ئەو کات خۆپیشاندانێکی بەرفراوان لە بەغدا بە دیاریکراوی لە ساحەی تەحریر و بەرەو ئاراستەی ناوچەی سەوز خۆپیشاندانی تشرینیەکان دەستی پێکردەوە لەسەرم بابەتە میوانێکمان دەبێت گفتوگوی زیاتر لەگەڵ ئەو دادەکەین ئامانجی ئەم جارەی خۆپیشاندانی تشرینیەکان چیە لە کاتێکدا گرژێکی زۆر لە ناو عێراقدا بەهۆی ئەو گۆڕانکاریە ئیداری و وزاریانی کە لە عێراقدا ئەنجام دەدرێت و ناکۆکی لایەنە سیاسیەکانی عێراق لە ئێستادا ئەم خۆپیشاندانیش هاتووەتە ئاراوە لەسەرم بابەتە بەڕێز محەممەد نسرەدین کە بەڕێزیان چاودێری سیاسین لە هەمان کاتدا شارەزای کاروباری عێراقن ڕاستەوخۆ لە کەرکووک میوانمان دەبێت کاک محەممەد سپاس بۆ ئامادە بوونت خۆپیشاندانەکەی ئەمڕۆی تشرینیەکان چۆن لێکتانەوەی بۆ دەکرێت تەنها پێتان وایە خۆپیشاندەرانی تشرینیەکان بن یاخود لە نێویشیاندا لایەنگرانی سەدرن پێشەکی سوپاس بۆ تۆ سوپاس بۆ کەناڵی کورسان نیوز دیارە ئەمڕۆ یادی تێپەڕبوونی 3 ساڵە بەسەر خۆپیشاندانەکانی تشرین ڕەنگە هەموو ئەم پرسیارە بکەین ئایا تشرینی ئەمڕۆ خۆپیشاندانی تشرینی ئەمڕۆ هەمان خۆپیشاندانی تشرینی 2019 داخوازیەکانی تشرینیەکان لە 2019 لەگەڵ داخوازیەکانی ئەمڕۆی تشرینیەکانە جیاوازیان هەیە کاتی خۆی کە لە خۆپیشاندانی تشرین دەستی پێکرد ململانێ لە بینی دوو هێزا هەبوو دوێزی سەرەکی خۆپیشاندەران و هێزە حکومیەکان ئایا ئەمریکا ئەمڕۆ پێشبینی دەکرێت ململانێ لە بینی هەمان هێزەکان دەبێت بۆیە ئەگەر بە دیقەت بڕوانینە ڕاستە هەردووچان هەڵگری ناوی تشرینین ئەمەی ئەمڕۆش پێی دەوترێ سەر هەڵدانەوەی یاخۆت دەستپێکردنەوەی خۆپیشاندانەکانی تشرین بەڵام بە بۆچوونی من تشرینی ئەمڕۆ لەگەت تشرینی 2019 جیاوازیشی زۆر زۆری هەیە لەبەرەوەی تشرینی 2019 کاتێککە خۆپیشاندانی تشرین دەست پێدەکات داخوازیەکانیان چاکسازی بووە داخوازیەکانیان پێشکەشکردنی خزمەتگوزاری زیاتر بووە داخوازیەکانیان دەست لە کارکێشانەوەی حکوومەتەکەی عادل عەبدولمەهدی بووە و دروستکردنی حکوومەتێکی کا بەڵام ئەمڕۆ دەبینین داخوازیەکانیان داخوازی جیاوازە ئەمڕۆ ئەوان لە قۆناغێکان ئەو حکوومەتە کار بەڕێکەری ئێستا کە توانای دۆ سەڵاتی تەواوی نییە بۆ پێشکەشکردنی خزمەتگوزاری لە هەوڵدا ئەمڕۆ هەوڵێکی بۆ دروستکردنی حکوومەتێکەوە تا خۆپیشاندانەکان ئەمڕۆ لەو سەردەمەدا وای دەست لە کارکێشانەوەی حکوومەتی دەکرد بەڵام ئەمڕۆ ئەو خۆپیشاندانانە وەکو کارتێک بەکاردەهێنرێت بۆ ڕێگریکردن لە دروستکردنی حکوومەتی نوێ لە 2023 داخوازیەکان ئەو ململانەی هەبوو لە بینی هێزی خۆپیشاندەر و هێزە نیزامیەکانی هێزەکانی حکوومەت بوو بەڵام ئێمە ئەمڕۆ باش دەزانین بارودۆخی ئەمڕۆی عێراق و بەغدا بە تایبەتی چەند ڕۆژی ڕابردوو بینیمان پێکدادانەکان سەردەچێشێ بۆ پێکدادانی چەکداری بینیمان هێزی سەرایە سەلام ڕاستەوخۆ هێرشی دەکردە سەر هێزە حکوومیەکان و هەوڵدان بۆ چوونە ناوچەی سەوزەوە و هەتا بۆ تشرینیەکانش کاتی خۆی تشرینیەکان مەیدانی ململانێ و مەیدانی خۆپیشاندانەکانن گۆڕەپانی نوسور و گۆڕەپانی تەحریر بوو ئەمڕۆ دەبینین تشرینیەکان هەوڵ دەدەن بچنە ناوچەی سەوزەوە ئێمە باش دەزانین چوونە ناوچەی سەوز یاخۆت گرتنە ڕێکاری چوونە ناوچەی سەوز لایەنێکی سیاسی عێراقی دایرش ئەوەش کە تەیاری سەدریە بۆیە ئەمڕۆ من پێم وایە بەکارهێنانی ناونیشانی تشرینە بەڵام بۆ داخوازی جیاواز و ڕەنگە لە خاڵێکا یەک بگرنەوە هەر چۆن تشرینیەکان لە 2019 بەرهەمی خۆپیشاندانەکان بۆ تشرینیەکان نەبوو هەندی هێزی سیاسی بەرهەمەکەی سوودی لە بەرهەمەکەی بوونی قۆستەوە پێم وایە ئەمجارەش تشرینیەکان لەلایەن ڕەنگە هەر هەمان هێزەوە بەکار بێندرێ بۆ مەبەستی سیاسی بۆیە دەکرێ بڵێن خۆپیشاندانی تشرینی ئەمڕۆ بەکارهێنانی تشرینیەکانە بۆ مەرامی سیاسی و ڕەنگە لەلایەن لایەنێکی سیاسی دیاریکراوە بێزیان باشە 2019 لە تشرینە هاوڵاتیانی شارەکانی باشووری عێراق هاتنە سەر شقام دواتر لە 2021 لە مانگی تشرینە دەنگدانی گەلی عێراقی ئەنجام درا لە ژێر فشاری شقامی عێراقیدا دەنگدانی پێشوەختە ئەنجام درا بۆ سێهەم جار کە ئەمساڵ 2022 هاتوونەتەوە سەر شقام لەگەڵ ئەوەی کە موقتەدا سەدر بوو بە یەکێک لە پشتیوانیەکانیان کە
بپشتیوانی تشرینی کانی کرد. پیتان و عدم جارج داد دوباره صدر به تو بپشتیوانیان. هر وقت بر رز دوست برهمی یا خودی که لذا خوازی تشرینی کان به هلب جردنی پیش وقت تو درس کردنی حکمتی. ام اوی که اسلام قناغی امتین ام حکومتی که اساد هول های با درس کردنی برهمی او هلب جردن پیش وقتی که یه چک بوله دخوازی تشرینه کن که واتا امی امرو تشرینه کن هولی بوده دن بو خوب شدن راست خور ریگری کردنه لدرس کردنی او حکومتی برهمی هلب جردن پیش وقتی که بو که دخوازی اوان بو بوی امرو بزقی درده که وی لا هلب جا لا خوب شدن کانی سر تشرین لیه کم جرده تیاری صدری و برز مقتدا صدر سودمندی یکم بون لوی کتوانیان حکومتیک حکومتی برو خیرن و حکومتیک درست به حکومتی کاتی مصطفى کاظمی بو که ایستا توا و مصطفى کاظمی اوان پشگیری لمصطفى کاظمی دکن امی که ایستاش هولی درست کردنی حکومت هیا با معنوی حکومتی مصطفى کاظمی که مقتدا صدر پشگیری دکا هولی بکار هینانی که واتا ام جاره مقتدا صدر دیو تشین دکن بکار بینی با معنوی حکومت که مصطفى کاظمی با ریگری کردن لدرست دوی اوی که خوی نیتوانی حکومتی درست بکا ایستا هول داده دو بکار هنانی تشرین یکان با ریگری کردن لدرس کردن او حکومتی که برهمی هاو جابنی پیش وقت بوا که دو بکاری تشرین یکان لرگی تشرین یکان و خواستنکانی بدی بهنه چون که تشرین یکان لکاتی که حکومت دل و شاید دواتر دنگیان دا وکو پشتیوانی ل پشتی جو رگل پشتیوانی ل کتلکی مقتدا صدر هر او که دبون بدو برو بری کان پیان باش بو که بجداری لحکومت دانکا برکی دیگه پیان باش بو که کتلی صدر یکان لحکمت دا بجدار به بدوای لم جارده تشرین یکان بتوانن بوشی و برفراوانا پشتیوانی لمقتدا صدر کن به هلوشان و حکمتا لطبونی تشرین یکان یا خود دا بجبونی تشرین یکان بسر تیاری صدری و اطاره لامرو و هندی چی رجی چی کم رنگا شش حوت اندامی چی پرلمانی وکو سر بخو یا خود تشرین ما بیه بلگه لسر اوی دست بکردنی خوب شاندانه کن لشارکان عراق و بطایبتی لبغدا نارضایتی چی خلچی عراق بو هاولاتیان بو لوی کوا لنبونی خزمت گزاری لنبونی عدالت لسرجم او یعنی لسرجم او پیداویستیانی که دبو پیشکش به عراق کن بکره بلام ریک نخستنوی تشرین یکن لسوارچی وی ریک روی چی سیاسی اخر ریک روی چی یک گردوی جمعوری وای کر که سرجم لعنه سیاسی کن تشرین یکن بکار بینین هر لسرطای خوبشندانی تشرین بینی من کلاوشین یکنی مقتدا صدر بون به پالپشتی تشرین یکن بلام لهنگاوی که کاتی که هندی دستگوتی سیاسی هم بینی هر کلاوشین یکن بگجی تشرین یکن نسونوه بوی استاج دبینین تشرین یکان بشه چن لگه تیاران و بشه چن لگل ایتاران بلام استا بزقی بو دکری بلین بکار هنانی تشرین یکان للاین مقتدا صدر و بو پخستنی درس کردنی حکومت لبروی استا دوای اوی استا هولکان سربونو تو بو درس کردنی حکومت دوای اوی که مقتدا صدر بو خوی بریاری داو لکاری سیاسی بکشه و من پیام موای بکار هنانی تشرین یکان بو اوی که استا زیاتر که تندو تیجی لناو شقامی عراقیات درست کن با اوی فشاری زیاتر بخنه سر اطاری تنسیقی نتوانی حکومت که درست که با ایستا زیاتر دکره بلین تشرین یکان و دروش می تشرین یکان بکار ده هندره للاین تیاری صدری و برز مقتدا صدر و با رگری کردن لدرست کردنی ام حکومتا و معنوی او حکومتی که کار بری کرا بلام زیاتر بلاین مقتدا صدر و معنوی لسودی اوان بحکمی ایلا 2019 دا تشرین یکان او کات که عادل عبدالمهدی سروگ وزیرانی عراق بو لپوستکی لجر فشاری اوان دا هات خواره و یا سای حال بجارت نکان گران کاری بسر دا هاو هر بهمان شو لسر خواستی تشرین یکان بو کومیسیون حال و شایه و امشت گرنگانه لعراق دا رویا لجر فشاری تشرین یکان دا لم جاره دا که خریک حکمت پیگ دهن رد تشرین یکان دا توانی سر کوتوبن بوی که حکمت پیگ نید با شوی کی گشتی دوباره حال بجاردنی کی دیگه لسر خواستنیوان انجام بدریتا و تشرین یکان خوبشندانی تشرین یکان بس بو اوی وکو حقیقتی چی رون رنگ لطوار چی و بیرکرین و همو من او من لپیش تاو بکا خوبشندانی تشرین یکان حکومت که عبدالمهدی ناچار کر بده زکار چشانو اوی راستی بیه سرجم لعن سیاسی یکان خویان تواو درشان بو وکر که حکومتکی عادل عبدالمهدی تواوی خواسته کانی اوان جیبه جیناکا بوی لو سردم سرجم لین سیاسی کان پال پشتی خوبشان در بون و اوی براستی عادل عبدالمهدی ناچار کرد
بوی کدز لکابشش تو دوای برز مرجعی گشتی شیعکان برز علی سیستانی بود لوی که دوای عادل عبدالمجید کرد کدز لکابشش تو بوی رونتر بلین او هم و قربانی تشرین کان بخشیان صدان قربانی دیان هزار بریندار هوکاری راست و خون نبود بود از لکارچشان عادل عبدالمهدی دخوازی مرجعیتی عراقی ولگل بریاری کوتای سرجمله سیاسی کن با اویک پالپشتی حکومت که عادل عبدالمهدی نکن وای کرد که دز لکارچشی تو و بینیش من اویک براوی بر یا خود دکری بلین بر همی تشرین کانی خواست و اوکو بر رزت باست کرد یاسای خوبشان یاسای هلب جردن به شیوه درج را که بر رز مقتدا صدر براوی بیتیا هەڵوەشانەوەی کۆمسیۆنەکەش بە شێوەیە داڕێژرایەوە کە سوودمەند لێی بەڕێز موقتەدا سەدر و تەیارەکەی بێ بۆیە من جەخت لەسەر ئەوە دەکەمەوە بەرهەمی خۆپشاندان و قوربانیەکانی تشرینەکان چۆیە یعنی زیاتر تەیاری سەدری سوودمەند بوو لێی و ئەو حکومەتەی کە بەرهەمش بوو یعنی حکومەتە کاربرەکە لە کاتێکە کە تا ئێستا تەواو تەیاری سەدری دیفاعیەکە بۆیە دەکرێن بڵێن لە قۆناغی یەکەمدا سەرجەم دەستکەوتەکان تیاری صدری و برز مقتدا صدر سودمن بولی بوی امی استاج دکری دوای او برز مقتدا صدر سرکوتونه بولوی که او حکومت دروسکا که او دیوی او شوازه به حکمرانی که او دیوی استا دیوی له بکار هنانی تشرینه کان ریگر بلا حکومتی اطاری تنسیقی بو من پم مایا ام جارش قربانیکان تشرینه کان دوباره د سیت برجوندی تیاری صدری ورنګ قربانیکان زیاترش بلا بروی لبروی ایسا ایمه دزانین اگر تون تجکان سرچشه با کارهنانی یزی زیاتر رنگ تیاری صدری و ببیانوی پارێزگاری کردن لتشرین یکان رنگ هیزی بالا سربازی که بکر بین باشه اوی امرو رو داد تنهایت کردنوی سه همین سالی خوبشاندانی تشرین یکان یا خود ام خوبشاندانو دریجه دکشت اکرید اما مانور یکا بو اوی زیاتر وامان لیکا که گمان لا خوبشاندانکانی امرو بکن اوی یکم هولیان اوی لبری اوی کوبونو لا ساحی تحریر یا خود ساحی نسور ایستا هولی چون جوروی نوچه سوز دادن که ما باش دزانین ام جور هولانه تنها تیاری صدری سر کوتوب و تی و نیتی چون هیچ کاتیک تشرین یکان هولی داجیر کردنی نوچه سوز و پک خستنی مؤسسات تشریع کان یان نه ادا هولیان ادا چاکسازی لرگای مؤسسات تشریع کان او بیا بۆیە من پێم وایە ئەمەی ئەمڕۆ سەرەتاکەی لەم پێکدادانانی کەوا لەسەر پردەکان ڕوودەدا هەولێکە بۆ ئەوەی پێکدادانەکان قورستر بێ ئەگەر ڕەنگە هەنگاوی داهاتوو ئەوە ببینین هەوڵ بدرێ ژمارەی خۆپشاندەران زۆر بکرێ موقتەدا سەد و تەیارەکەی لە قۆناغەکانی یەکەمان ڕەنگە زۆر بەزەقی دەزوەردان نەکەن هەوڵە دەن ژمارەکان زۆر کەن بەڵام ئەگەر پێکدادانەکان قورس بێ ڕەنگە بیانووی تشرینەکان بێننە پێشەوە بۆ هەنگاونانی قۆناغی ڕەنگە عێراق بەرەومەتریتان وایە کە ئەوەی ئەمڕۆ خۆپشاندانی ئەمڕۆی بەخدا لانگرانی سەدری تیانە بێت مەبەستمەوەیە قودری سەدریەکان لە چوارچێوەی هەمانگی شیعەکان عەفوەن لە کوتلەی سەدریەکاندا هاندەر بن شو بيتنا ناو خوب شاندانا كانا و او امرو تنها مجرد نية لتشرين يكان خودي خوين طبعا تاي اسا خوين تشرين يكان ريك نكوتن لسر او اسا خوب شاندانا كان يان لچوبه قردونا و كان يان لچوبه لوشا هز دكريه كي يقرتونين لبرو تشرين يكان اما دزانين قربان يخوشويني خوب شاندانا كان يان او شين نبو كامرو لين مقتدا صدر و تياركي زور مبست يانا خوبشاندانەکە لەم ڕۆوە دەست پێ بکات ئەوان ئەم عینوانەیان زۆر پێویستە لەبەر ئەوەی ئەگەر لەمە دوا برەوشی پێ بدەن ناڕاستە و خۆش هاوکاری کەن و خەڵکیش بنێرن بۆ ناوی لەم ڕۆ هەوڵ دەدەن ناوی تشرینەکان وەرگرێ لەبەرەوەی پێیان وایە ناونیشانی تشرینەکان جۆرێک لە عەتفی نێودەوڵەتی هەیە جۆرێک لە ڕەوایەتی لای گشت عێراقیەکان و لای هێزە ئیقلیمیەکانش هەیە لەبەرەوەی ئەساسەن تشرین داواکاری خەڵک و هاوڵاتیان بوو بۆیە من پێم وایە ئەمڕۆ صدریەکان زۆر پێویستیان بەوەیە جەولەی ئەم جارەی ناڕەزایەتیەکانیان لەبەرجی تشرینەکانیان بێ بۆ سوودبینین لە ڕەوایەتی داخوازیەکانی تشرینەکان و ئەو پاڵپشتی و تەعاتف دووەلی کە تشرینەکان هەیانە بۆیە من پێم وایە صدریەکان لە داهاتوودا هەوڵی ئەوە ئەدەن ئەم خۆپشاندانەی کە بەرگی تشرین و ناونیشانی تشرینی هەیە کۆتایی پێنەیە تا دەگەن بەو دەستکەوتە سیاسیانەی کە مەبەستیانە باشە لێسادا دەزانین کە عێراق و هەرێمی کوردستان بە
روشێکی زۆر ئاڵۆزی سیاسی کۆمەڵایەتی ئابووریدا تێپەڕێ ئەنجامدانی ئەم خۆپیشاندانە چە ئەگەرێکی دیکە هێنێتە پێشەوە بۆ نێو عێراق پێم وایە لەگەڵ ئەو هەموو کێشە گەورانی کە عێراق پیاتێتە بڕێ چەند هەفتەی ڕابردوو بینیمان ململانیەکان گەیشتە ئاستی بەکارهێنانی هێز و لە ناو ناوچەی سەوزا پێکدادانی زۆر قورز ڕوویدا من پێم وایە لەو پێکدادانە تەیاری سەدری بە سەرۆکی تەیاری سەدری بەڕێز موقتەدا سەدر گەیشتە ئەو قەناعەتەی ئەم قۆناغی شەر ڕەنگە زیانەکانی زیاتر بێ بۆ خودی تەیاری سەدری و بۆ دەسەڵاتی شیعەش لە عێراقدا بۆیە ئێستا ئەو بەریەککەوتنە من پێم وایە هەر ڕوو ئەدا ئەگەر نەگەنە چارەی سیاسی ئەوەی کە ئێستا هەیە ئەم بارودۆخی عێراق بەڵێ بارودۆخێکی زۆر مەترسیدارە بەشی هەرێمی کوردستان وا تۆباران دەکرێ و لە ناو خۆی عێراقدا هێزە شیعەکان لە ململانەیەکی زۆر توندان بە تایبەتی کە ئێستا قۆناغی دروستکردنی حکومەت قۆناغێکی زۆر گرنگی بڕی دوای متمانەدانەوە بە سەرۆکی پەرلەمان و هەڵبژاردنی جێگری یەکەمی سەرۆکی پەرلەمان و نزیکبوونەوە لە دیاریکردنی وادەیەک بۆ هەڵبژاردنی سەرۆک کۆمار و دیاریکردنی سەرۆک ئەنجومەنجار بۆیە من پێم وایە موقتەدا سەدر دوای جەولەی شەڕی یەکەم لە ناوچەی سەوز ئێستا پێی وایە ئەگەر کاتی فشاری جەماوەری هەبێ و بەرگی تشرینشی بەبرابکا بۆ ئەوەی ڕەوایەتیەکی ئیقلیمی و نێودەوڵەتی هەبێ دووبارە ئەم کارتە بەکاردەهێنێ بەڵام بەکارهێنانی هێز ڕەنگە لە هەر کاتێکا لە پێکدادانە جەماوەریەکەی کە لەگەڵ هێزە نیزامەکاندا ڕوودەدا بۆ هەیە لە هەر کاتێکا دیسانەوە پەنا بردێتە بەر هێزی ملیشیای سەرای سەلام و دووبارە بچینەوە قۆناغی پێکدادانی قورس کە ئەمەش بۆ خۆی ئەوەندەی تروەز بارودۆخی عێراق ئاڵۆزتر دەکات دیارە مستەفا کازمی یەکێکە لە کاندیدا و بەربژێرە دیارەکان کە پشتیوانی سەدری تا ئێستا بەدەستهێناوە ڕەزامەندی سەدری بەدەستهێناوە لە ماوەی کارکردنیدا بەڵام ئەمڕۆ هەر لە نێو خۆپیشاندانەکانە خۆپیشاندەران گلەییان لە مستەفا کازمی هەبوو بە شێوازی مامەڵەکردنی لەگەڵ ئەواندا کە بە شێوازێکی توند و تیژ لەگەڵیاندا جوڵاونەتەوە هانی پێتان وایە کە تشرینیەکان دوجار لەگەڵ سەدریەکاندا هاوڕا بن بۆ کاتدیدکردنەوەی دووبارە مستەفا کازمی بۆ پۆستەکەی خۆی تشرینەکان وەکو وتمان ینی لەسەر بیروباوەڕێکی یەکگرتوو نین ینی هەموو لەسەر ئەوە ڕێک نین کە ئایا کازمی بمێنێ یاننا هەموو لەسەر داخوازیەکان وەکو ڕێکخراوێکی سیاسی تەعامول ناکەن ئەوەی کە بینیمان ئەمڕۆ بەرزکردنەوەی نا بۆ مستەفا کازمی و محەممەد شیع سودانی ئەوەمان پێدەڵێ کە لە ناو تشرینەکانە هەیە بە هیچیان ڕازی نییە بەڵام خۆی بۆ خۆی هەوڵەکانی ئەمڕۆی تشرینیەکان لە خۆپیشاندان درێژە بەمانەوەی کازمی دەدا لە دوورمەودا هەوڵەکانی تشرینیەکان دەبێتە هۆکارێ بۆ مانەوەی کازمی و دەبێتە هۆکارێکش بۆ ڕێگریکردن لە دروستکردنی حکوومەتەکەی محەممەد شیع سودانی کەواتە بۆ خۆی ئەمە خزمەتێک دەبێ بۆ تەیاری سەدری و بۆیە تەیاری سەدری من پێم وایە ئەوەندەی تشرینیەکان و لازمە کە سوود لە تەعاتفە دووەلیەکە ببینێ کە لەگە دروشمی تشرینەکانە کە سوود لە قوربانیەکانی تشرینیەکان ببینێ لە ڕابردوودا و من پێم وایە لە جەولەی یەکەم لە پێکدادانەکان بینیمان سەرجەم هێزە نێودەوڵەتیەکان و هێزە ئیقلیمەکان سەرکۆنەی تەیاری سەدری و سەرۆکەکەیان کرد لە پەکخستنی دام و دەستگا شەرعیەکان لە بەکارهێنانی هێز لە هەوڵدان بۆ داگیرکردنی ناوچەی سەوز بۆیە ئێستا دەیانوێ ئەمە بکەن لە ژێر پەردەی ناونیشانی تشرینیەکان لەبەرەوەی تشرینەکان زۆرێک لە قبول و تەعاتوفی نێودەوڵەتیان هەیە بۆیە من پێم وایە مختەدا سەد و تەیارەکەی ئەوەندەیان تشرینەکان بەلاوە گرنگ دەبێ تەنها دروشمە یاخۆ تەنها تشرینیەکان وەکو غیتاایەک بەکاردێنن لەبەرەوەی ئەگەر توند و توژی پەرە بزەنێ قوربانی بکەوێتە لە ناو خۆپیشاندەران ئەو کاتە بە بیانووی پارێزگاریکردن لە تشرینەکان بەکارهێنانی هێزش لەلایەن تەیاری سەدریەوە ئەبێتە بەشی یعنی زۆرێک لە تەعاتوف پەیدا دەکات ئەبێتە بیانوویەک بۆ پارێزگاریکردن لە تشرینەکان بۆی من پێم وایە ئەم جارەش تشرینەکان بەکاردەهێنرێن بۆ دەستکەوتی سیاسی باشە لە ڕۆژە ئەماکەم بە دوا پرسیار کاک محەممەد لە ڕۆژانی داهاتوودا پێ دوای خۆپیشاندانی تشرینیەکان درێژەی هەبێ موقتەدا سەدر و تەیارەکەی دەتوانن درێژە بەم خۆپیشاندانە بدەن ئەگەر ببینن تشرینەکان خۆیان ئەمێننەوە لە گۆڕەپانەکان ئەوان هەولی بەردەوام بوونی ئەم خۆپیشاندانە دەدەن بە پێی ئەجیندا سیاسی داواکاریە سیاسیەکانی تەیاری سەدری دەتوانن خۆپیشاندانەکان زیاتر کەن گەر بتوانن ینی تەواوی هەوڵیان ئەوە ئەبێ لە ڕێی خۆپیشاندانی تشرینیەکانەوە بەردەوامی بە حکومەتەکەی کازمی بدەن بەڕێز محەممەد نەسرەدین کابڕزیان وەک چاودێرێکی سیاسی و شارزا لە کاروباری عێراق لە کەرکووک کۆمیانمان بووی سپاس بۆ ئامادەبوونت